سلطان لب اوارتان باش عزیزان خوشحالین لا پروگرام کینوی اوارانی خاق دوباره به وشاده بینو به هیوان که همو لایکتان زور باش و تندروز باش بن راجی که خوشتان تیه پران به اتاکو کتابی نری پروگرام کمان بن و کمیشه اماجی پکم لسر بابت و توری جاواز لگل میوانه کانم لستودیو اواران قساکین لابرگه یکمی امروی پروگرام دا باز لا پارزگاری کردن و چونتی پارزگاری کردن لا ددانی مندالا کانکین ازانین لسر تاکانی تمن دا مندالان هندک توشی کێشەکانی ددانەبن بە نمونە ڕەشبوونی دان و کلۆربوونی ددانەکان ئەمانە بزانین کە ئایا لەو تەمەنە کەمەدا تەنها شوشتن بەسە بۆ ئەوەی کە ڕێگری بکەیت لە کلۆربوون و ڕەشبوونەوەی ددانی منداڵەکان و ئایا ئەمانە بزانین فلۆرای چییە و چۆن بەکاردەهێنرێت چۆن تەحەفوز بکەین بەسەر ددانی منداڵەکانمانە کە زانین کە بەشێکی گرنگی جەستە و تەندروستی ددانی منداڵەکانە بۆ ئەو مەبەستە زۆر بەڕێز خاتوونی ئەزیز و شیرین دکتۆرە بێخاڵ علی لا استودیو اوارانی خاک لگلماندا آماده که برزیان پزیشکی پسپارن لان ددانی من دارن دکتور بفرمی بولا من زور بخیر بی اوارو باش بخیر بی سرطاو تندروسی چونه باشی خوش حال بون ببینین فرمو بخیر بی سرطاو یا خواه بخیر بی تو باشی دکتور گیان سپاس دکم بخیر بی سرطاو دکتوری من دالان ابد آوان هندگ ناس کو کتبت آو شیکوش چی رنگ آور رنگ لبر کنوانیا بله اکید بوی کم تعامل کن چون لگال من دالان دکتوره ولی ابد زور هاد ابی او خالیه کم جالی ل ایش کردین بودنی من دالو کو ایش کردینی گورنیه تو ابد تعامل لگال دایکو باوکا کشاب کی یعنی ابی با سیکس بله یعنی ابی هم دایکو باوکا ک راضی بن هم من علاقه راضی بله برای او ایشکا تو از قرص کاتی کی زورتری ای برای او به ایشکدن بگوره دست کانت خوش بی لش ساق بی رجانه تن کاد جمیر سرقالی بکار کردن آن ولایی تر و بپی رجا کان اگاره پلامی تر عادتا ل دوایی و رو دست بیکا اکیدی تا دوای مغربی لش ساق بی بابی نسر باب تکان من و چونش مرتاحی تو اینی آقا دارمی شو کمال خود باب زنیم اسن خوش کانی منال ددان زیادتری خود ل ببراول ل سال سالانی را بردودم ولی بپی مقصی زور بیده کو باهانه که هن کلینیک کان بپی خصی آوان بید یعنی الان که شیدن است زورتر ل منالانه وقل پیشتر یعنی دکو باکی و های الان من و منالی هر نمزنی و چون دانه کم کوتوا. و خوی کوتوا هیچ کشام نبود. ولی مثل سیر کی بل تمنی کی زور منالیا لیا و تا آزاری کی زور. ولی هر شو نخوی ل مکتبی ل دسته چه بوی آزاری دانه کیو. یعنی به برآورد با پیشتر استا. استا زیاد. زور زور زیاد. هو کارکت انها سیستمی خواردن و گران کاری جانه. آوا هو کاری کی زور زور سرکی. اتوانی بله هو کار سرکی که آوا. آوا. سیستمی خواردن بله. بله من خواردنی منال ل روزه که آوا که دایکی منو کو دایکی منالا کم نماله زور بر کم لیگری لگل خوارنی مارکیت سکان زبسی لیم اوه شربتی لیم اوه شیرینی لیم اوه یعنی نزام چون کنترلی ام بابت بکم خوی راست داوی اکن او کاریگری که او اتوانم بله مو هو کار سرکی که اکن ایست دانی منال خراب براورد بپیشتر طبعا کنترول که چیه نتوانی بله نیخوا یعنی براستی نتوانی با منالا که بله نبی بخوی اگر خواردیشی او برژه یکی زور کم بی و راست خود دانی بشو، بوی بدانی و نمیانی تو. یعنی نگ اوی منالا کلا بیانی و حتی ایواره برداوم بر سردی بکه، برداوم دانی بر چپس که، برداوم بر شیرینی بکه. نیو کوپیام وقتی نتوانی رایلی ببری بله میخو. با بیخوا به نسبی کی کم ولی من راست خود دانی بشو دوای او. باش دست خوش بی. دست کین با گفتوگو کن من با شری زور باشه. دکتر پیوسته من دالا استمنه که ود دانی در بید ول استمنه کشوا آگاه داری دانه کنی بید. طبعا دان در هات نکا او کوی که دان روا یعنی لشش مانگی او دان روا. ولی من زور نداره لچواری شو چوار مانگی او دانیه. اما شتی کی طبیعیه. یعنی هنی جرمنال دایی که بد دانی کیف چوکیه اما نه که تناو سیستمی دان دانه کنه او. او دانه با اتیادی اکیشریت چکایش سوده کنیه لکاتی لدایگ بونه دانی کیه بسی او نکن بلام دانه کن بگشتی لچوار مانگی و نرمال بید لششا بشه او که گشتی منالا کن لششا دانی یعنی لشش مانگی کم دان دست بیه کم درنکوتنی کیشا دروز نکا دکتورا؟ درنکوتنکا حتا و کدوای سالیش کیشا نیه حتا دوای سالی چکا اما زورتر بو ماو تأثیری هیه لسری لانه دایگ باوکا یکی کندران دانی هات بی یعنی جینتیک و بوماوا تأثیریه. حتی دوای سالیش اما زور نرماله. ولی امروز دوای ساله، یعنی به کشور سال و نیو پیوستن فحصه بود. کربن، مونو ویتامین دی، کالسیوم. لعنت نقصیه که دمانیه به تابتی کالسیوم.
بۆیە دانەکەی درەن کەوتووە. باش هیچ منداڵە هەیە دانە شیریەکەی وەکو هەمیشەیەکەی بێنەکەوێت و ئێوە لەو کاتە ڕێکارەکان چییەکە ئیگر نەبەر؟ بەڵێ یەک شتێک هەیە دانێکی مناڵی هەیە زۆربەی کات ئەمێنێتەوە تا درێ. ئەوە پێویست بۆیە تیشکی ئەکسڕێی بۆ بگیرێ. سێرەکرێ ئایا دانی مناڵی هەیە دانی هەمیشەیی هەیە لە ژێرەوە لەناو ئێسکەکەیە هەنێک کات بە زیگماکی دانێکی هەمیشەیی نییە. ینی ئەمە شتێک ئەمەش دووبارە جێنەتیکی ینی بۆ ماوەیە سێرەی دانێکی هەمیشەیی نییە لەناو ئێسکەکەیە لەو کاتەیە پێویستەکە ئەو دانە مناڵیە بهێڵرێتەوە هەتا ئەو کاتی ئەتوانرێ ینی ئەگەر تەندروستی باش بێ نایکێژرێ لەبەری دان نییە لە ژێرەوەی تابێتە دەرەوە ئەهێڵینەوە لەوانەیە تر هەروکو دانێکی هەمیشەی تعاملی لەگەڵاکە هەتا ئەو کاتی ئەمێنێتەوە سوودی لیەکی بەڵام هەندێک لە دایکان هەیە کە ئەڵێن گلەی ئەویان هێڵە مناڵەکەم لە کە هەژمان ئەگەر دووا بکەوێت و هیچ نیشانەیەکی دان دەرهاتی نەبێ ڕاستەوخۆ لەوانەیە پەیوەندی بکە بە پزیشکەکانەوە ئایا ئەمە دروستە واتە دایکەکە ئەبێت ڕاستەوخۆ چاوەڕێ بکات تا مناڵەکەی ساڵچەیە پاڕێنێت پاشان پشکنینی بۆ بکە ئەوە تەبیعییە ینی جاری وایە دایک و باوک لە ڕووی دەروونیەوە ئەبێ سەپۆرتیکەی ینی زۆر هەیە جاری وایە تەنها بۆ پرسیارێکی دەکردنیگرێت تەنها پرسیارێکەکە دکتۆرەکە لەو کاتەیە بێ ینی سایکۆلۆژی چارەسەریکە پێ بڵێ مەشتێکی تەبیە تانی تا دوای ساڵ چاوەڕێەکەی ئەگە چوە ساڵ و نی و نزیکی ساڵ و نی بوو هەر نەهات ئەو کاتە فەحسوشتی بوو ئەکرێت بزانین کێشەکەی چیە زۆر باشە دکتۆرە لە نیشانەکانی ئێمە وازانین کە ئەمە نیشانەیە داندەرهاسی مناڵە زۆر زۆر پەلاماری شتەیە هەموو ئەو بابەتانی کە لە بەدەستیابێ هەندێک جیر بێ بەنەلاستیکەیە لە بازارەکان ئەفرۆشێ حەزەکەی با بۆ دەمی وە ئێمە مناڵ بووین بیرمانیە نەنکم و ئەوان گۆشتیان بۆ بژانین گۆشتی پیر بۆ ئەوی کە بین لە دانمان و ئەو خێوسێرەوە بەر دانمان بکەڵێن باشە زوودانەکە دەریێت ئایا ئەمانە نیشانن بۆ ئەوی کە مناڵ دانی دەرێت ئەکیل لە نیشانە سەرەتاییەکانی تقریبان ئەتوانین بڵێ مانگی پێشەوەی دانەکە سەر دەربێنێ یەکەم نیشانی ئەوەی لیکێکی زۆر زۆری هەیە ئاین جاری وایە دایکەکە ینی پێویستەکە هەموو چەند کاتژمێرە جاری جلەکانی گۆڕیاشتی بۆ دابنی لیکێکی زۆر زۆر لە دەمیێتە دەرەوەمە یەکەم نیشانی نیشانەیەکی تری وەکو باست کرد حەزە کاشت بەرێ بۆ دەمی جاری واهەیە زۆربەی کات دەستی خۆی بەکارێنێ لە سەوێنێکی زۆر مناڵیە لە شەش مانگیوانە بەردەوام دەستی لە دەمیەتی حەزە کاشتێک بەرێ بۆ دەمی بۆی تەوان ئەمەش یارمەتیەدا یارمەتێکی زۆر باشی پووکەکەیە بۆی بێتە دەرەوەدانەکەی لەبەرەوە شت وەکو تۆ باسەکرد هەنێشت بە تایبەتی دروست کراوە بۆ مناڵ بۆ ئەو تەمەنە بۆی بیگرێ یارمەتی دەرهاتنی دانەکەی بە لە ستەمنێکەوە ئیتر دانی ئەشۆرێ پێویستە مناڵ دان بشوات هەموو ڕۆژێ دانی هاتە دەرەوە بێ بشۆرێ تەمان ئەمە پرسیاری زۆر ینی دایک و باوک بەلایە سەیرەکەوەی پێڵ ینی بۆ تەمەنە بچووکە دانی بۆ فڵچەی تایبەت هەیە بەو تەمەنە لاستیکیە هەر سەرەکە ئێستا خۆش مناڵەکەم چوار ساڵە ئێستاش ئەترسێ بۆچی لەبەرەوەی کە دانی پشووە دەرمانەکە بچێتە دەمیەوە هەموو شێ ئەو حاڵمانە ئێمە نی سەعات بە شەڕەشە قفەرتە نەمدانە سریکە ئەزانی چۆنە مناڵەکە تەمان لە بیداەتە بدایکەکە خۆی بۆی پشووە بڵێ لە دوای ئەوە بۆن مونە بەتابەتی لە دوو ساڵیە تەمان ئەمە ئەبێ لە مناڵیەوە ینی ئەبێ دایکەکە مناڵەکە بێنێ لە بەردەم خۆیان چۆن دانەشوە ببینێ چکە مناڵ هەمووی لاساییکردنەوەی چۆن فێری قسابێ بەردەوام گوێی لە شتابێ بۆیە فێری قسابێ کە بەردەوام بینی تۆ هەموو شوێک دانتە ئەشۆی ئەویش فێرە بێ ئەتوانی فڵچەکەی بیتە دەست بەبێ ماجوونەکە جارێ هەتا فێری تەکنیکەکانی ئەبێ تەکنیکەکانی ئیسە من مناڵەکەی خۆم نەبوو بە دوو ساڵێشدا خۆی دانێشوە تاو خۆی دانێشوە ینی ئەو نەبینی وێتی من دانمەشۆ ئەو نەبینی وێتی هەر خۆی فڵچەکەت من چۆن ئەیشۆم ئەویشێ بچەوە ئەیشوە تەوانی وەک باسی ماجوونەکەت کرد ماجوونەکە ئەبێ ماجوونی تابێت بە مناڵان بێ و ئەبێ هەوڵ بن کواڵیتی باش بێ ماجوونەکە جا تامی خۆشە تەبان لەبەرەوە من بە ئەکسەوە دایک و باوکوێ ئەڵێ مناڵەکەم حەزی لێتی حەزی لە تامی ماجوونەکەیە چۆن ماجوونی دانی هەویری ددانەکان بەباشی بناسینەوە چۆن بزانین کە ئەمە بەتایبەت بۆ مناڵەکان ئەمە ئەسڵا ئەمە عادیە باشترین شت ئەوەیە لە سەیدەلیەکانە بۆی بکڕی لەبەرەوەی ئەوانە کواڵیتی باشن و شەریکاتی براند و یانی شەریکەی نەک ئەوانی ناوبازار بەڕاستی ناوبازار ینی ئەنوا ئاشکال شەریکی تیە بە ناوی زۆر سەیر و سەمەرە کە ینی ناتوانی پشتی بێ بەستی بەڕاستی ئەبێ بە هەوڵ بێ شەریکەیەکی باش هەڵبژێری ئەتوانی باشترین شت ئەوەیە شاری دکتۆرێکی دان بکەیت بۆت بنووسی ئەوە لە هەمووی باشترە زۆر باشە دکتۆرە ئەوە دانشنەکە مازانین بەرحەلەکانی مازانین و چۆن بێ پەتیت دان هەیە کە بۆ گەورە زۆر زۆر گرنگکە ئەمە بۆ مناڵ ئەمە چۆن بەکار بێن بە هەمان شێوە گرنگە تەبەن دانەکان ئەوەی کە زۆر ئیسە ویستمان باسی جیاوازی
نيوان داني منال قورب كم داني منال بقبارك بتشوك ترى لداني قورب أما شيء طبيعية لبر أو سيرك بوشاي لنيوان يعني هي طبعا أو بوشايش طبيعية لبر أوي كداني قورية ك كيد قورترة قبارية أبي جيكي بوتلو بوشاي جو أجر أو بوشاي نبل داني منالية سيرك دواي توشي شيء أبي منالك توشي أو بدانا كان إلى سريع كبيتو خوار درتشو لبر أو أم بوشايش تيكي زور طبيعي وغرينجيش أبي هبل داني منالك بلام هر ام بوشایه و هک خوانی کی زور کوبه تولو بینی دانه کن. به تعبتی دانه کنی دعا و طبعاً لذای دو ساله و ایت دانه کنی دعا به تواییت دو سالونی و کوتاه دانیت که شکل زیادتر خو دانه کنی دعاه که خوانی زور زور تیا کوبه تو. به تعبتی خوان ریشاله کن و کمریش گوش سوزواد میوه ریشالن راست خوش و تبینی دانه کو. طبعاً اما میوهش ریشاله میوهش آچه تبینی دانه کو. برتقال زور. برتقال اکید. طبعاً اما با فلتر لعنتی. يعني دو جاريش بوي بشو لروجك سي جاني دايك باكي واه بيسر الله من خوم بوي اشوم خوي ايشوا من لك بو هر كلور ابي طبعا او خوارنا لبيني دانك بمنيته وباكيد كلور ابي لبرو اتواني بولي فلتك الصايا بنجا ايشكاك ابي الا دزوك بكار بي طبعا بس شوان بيش خوتن يعني بيش دان شور نكا دزوك ابي بوكي بو نيواني دانك ام باك بيتو بو ما اجونك دواي بتشت نيواني دانك او فلورايد كاليسوميتياتي بهمان شو نیوان دانه کنیش پاکات او استفاده کرد. باش دکتر بعد واسی فلوراید ذکر بالا سر و بابتا هندگ من نوانه که ازانی لهویید دانه هی و فلوراید خوی چیه؟ فلوراید خوی اگر بزمانی که ساده باسی که نه چند زمانه کیمیایی که بوی آها دیگه با که دست دانش تو دانش تو تیپ که بزنی فلوراید چیه؟ فلوراید ماده که کیمیایی او کوچون است له هوایی است فلوراید تیا خاکاتیه اتی لذور بی او خوردنی اما روزانه ای خوی فلوراید تیا بالنسبه کی زور لچایه هی لگل ماسیا، بالنسبه کی کمتر اتوانی بلند لپاتاتو ول موزو ول خوارنانه هی، بگشت لذت به خوارن کنی شایه. بله، فلوراید خوی صفاتی کی هی، به تنها نه لسروشتا. بله. یعنی ایلا پیوستی به وی شیل دکیمیایی وای حالت کیمیایی وای، قبلش چی کتره اگه بگیری. جست سودلم صفاتی کراوا، سودلم صفاتی ورگیراوا. بشوي كي تشر يعني دروس كراو طبعا لما اجوني شاهي بلام او شوي كي استفاده هي بومنال شوي كي خاص كراو يا جيلاكا لنا بزيش كي دان هي بو شوي او لو فلورايد كلنا او جيليا بتنهايه بهيش ولا بس راو لبروكاتك اي خن سردانكي راسو خول قال كاليسومي دانكا يا كغري بيكاتي كي بهز لسردانك دروستكا واكات يعني لجنجي نيوان بكتيريا ودانكا طبعا ما جنكا بكتيريا ودانكا بتيك بشكيني سيركي بكتيريا دانك برجريه دانك ايباتو برجريه كي زور زور اكات شلون بكار بهنري فلورايد دكتوره فلورايد وكوتمان لمعجوني دانه هي طبعا لمعجوني داني مناليشا فلورايد كاهر هي بلان بالنسبه كي كمتر تبر اجري اوي هي من القطيبات وانا بزور برجي كي زور او فلورايد بتشتنا لشمانو زو تربا توبيكال يعني شلون الي راسو خول لسردانك استفاده هي بلا اما لما اجونك يا استفادي لي طبعا قورش استفادي لي اكيد لما اجوني قورش هاي بالله بمشي وي تركب شي وي كي خصت كراوه هي وتمان لي بزيش كي دان هي بو شي وي زيات من علاقه استفادي لي لبري خصت كي زوره كاتب وي داني تقريبا دقيق ابي بدانا كيوبي هم روجيك لا شاش مان جاري بو ياكي طبعا اما اتشيت تشي وا اتشيت سيستمي اويك ابيت سیستمی آوی که بلند چون برگری لدانی منافکن کلور نبی، اما یکی که لو خالانی که آبی شش منجاره پشکنی باب کرد لای دکتری دان و لگلیا او فلورایدی بوده آبندره، بوی دانکی به هزبه. لتمانی گشیا یعنی لتمانی کی تاو کدوان صالیش اتوانید منافک زور زور استفاده کنه فلورایدی که لبروی آمپیکات به هزه که باس مانگر لگل دانکایی که گری فلورایدی که آچه تا نو پیکاتی دانکوا دوای ام دانه مدى العمر بهیزه بی. یعنی بو گوره بو نیشی دانه کی بهیزه هی. لبرو زور زور ضروره. یعنی دیکو باکانه توان بلا معلومات هکی زور یعنی لسر فلورای. بو هزور حزم کر باسی بکم. کاتی بو هم باسا که لکلینیکا. یعنی دیکو با دانشی او بو هم رون که تو بلا ام فلورای دا بم شوی سودی هی و ابی بو منالکان بکری. براستی زور حزیان لیو جاری واهی ششمان جاری گینه و بوی که فلورای بود دانی زور باشه. دکتر هندیک جار دیکو باگ جو زور نان بزدان شیری کن کارشی جابه توانه الان قینا مشکل نیه دی خو مار رو اما ای خوینی اوتی قصد چیه لسر ام بابتا چون به پارسگایی لدان شیری کن چپینو هاوشی وی همیشه یکن و بود چی؟ باش
طبعا ما بس یه واکن که سودی کاتا سودی چیه دانی منال کن بله یکم شد طبعا منال که بو خوردن بکاری هنی یعنی تو علی ام دانه جاری و علی شش سالی علی بوی کشه ایدی تا 12 سالی او دانه نه تو کاتا ام منالا ام من دزوره حتی 12 سالی بچینن خو یعنی توشی او ابه نتوانی هنی خوردن هی بجوانی بیجوه یعنی خوردنکه به نجوراوی خود با امش کشی گده و ریخوالو آنی با درستکا لبرو سرگی دیریشن بود خوردنه یعنی زور خرافیت هی به نوی دینی منالی آکه یعنی دیگو باقا که پیوه هی ایسا بوم کشا بو یک سر بیتاو هر دانه و تمنی خوی هی ایسا بوی بکشی یک سر نه اتاو به تبتی دانه کانی پشتاو زودتر کلوره بن اکیوه تا دوائی دا سالی یعنی هنی منال سیانس سالی دانه که اکیوه یعنی تو بیلی شش سالی و حو سالی بوی بکشی اما یکم بو خواردنی منالا که زیانی بیگینی بله دوائی او ام دانه منالیانا وکو پارێزەری بۆشایی ئیشەکەن یعنی ئێمە بە ئینگلیزی پێڵین سپیس مەینتەینەر یعنی بە کوردی بە زمانێکی سادە جێی گرتوو بۆ دانە هەمیشەیەک ئەگەر تۆ بی پێشوەخت بووی بکێشی سەیرەکەی لە دوای دانەکانی تەنیشتی بەتایبەتی لە شەش ساڵیە دانێک لە پشتەوەیەتە دەرەوە دانی هەمیشەیە زۆربەی دایک و باوکەکان وازانن ئەو دانەش شیریە بەڵام ئەو دانە هەمیشەیە لە شەش ساڵیە لە پشتی دانە مناڵەکانی ویەتە دەرەوە ئەگەر تۆ پێشوەختە ئەو دانە مناڵی بۆ لابای سەرەکی ئەو دانە هەمیشەیە شوێنی ئەو دانە مناڵی پڕکاتەوە بەڵێ دکتۆر ئەگەر دانە شیریەکە ڕەش بێتەوانێ بکەوێت لە دواییا کە دانە هەمیشەیەکە هاو هیچ زەرەرێکی و زیانێکی دانە شیریەکەی پێوە نەماوە جایسە من وردەوردەویستم پێبەخشەر ئەوە ئەگەر ئەم دانە مناڵیە کلۆر بێ کلۆریەکی زۆر زۆری هەبێ جاری وێڵێ لێی گەڕێقینا هەتا خۆیەکەی بە ئاوا کلۆر بێ بەڵێ سەرەکی دوای دانە هەمیشەیەکەی دەرێ ئەم دانە هەمیشە لە تەنیش دانە مناڵێکە هەر بەکتریایەک کلۆریەک هەر نەخۆشیەک ئەم دانە شیریە هەبێ ئەگوێزرتە بۆ دانە هەمیشەیەکن کەواتە ئەوەی کە تۆ باسیەکە ئەگەر دانەکە ڕەش بێت لێی گەڕی دوایی دان ئەچێ بۆ دانە هەمیشەیەکەی تەنیشتی تەبان تەئسیری بۆ دانەکەی ژێر خۆی نییە لەبەرەوەی ئەم ئەکەوێ ئەو لە ژێر و ناو ئێشکەکا گەشاکە بەڵام تەئسیری بۆ دانەکەی تەنیشتی هەیە دانە هەمیشەیەکانی تەنیشتی کلۆرەکە لەبەر ئەوەیە ئەبێ پارێزگاری لە دانی مناڵەکە کرێ یعنی لە ستیجێکە لە قۆناغێکە کە ئێمە پێی ئەڵێن قۆناغی میکسی دێنتیشن بە کوردی یعنی قۆناغی دانی تێکەڵە یعنی ئەو لەو تەمەنەیە مناڵەکە نیوەی دانەکانی شیریە نیوەی دانەکانی هەمیشەیە تەمەنە منە کەیەوە دەست پێکە لە شەش ساڵیەوە کە یەکەم دانی مناڵی ئەکەوێ کە یەکەم جار دانەکانی پێشەوە ئەکەون هەتا وەکو دوانزە و سیانزە ساڵی کە کۆتا دانی مناڵی ئەکەوێ ئەم شەش ساڵە پێوەتی لە قۆناغی دانی تێکەڵە یعنی نیوەی دانی مناڵیە نیوەی دانەکانی شیریە لەبەر ئەوە زۆر زەرورە ئاگات لە دانە مناڵیەکان بێت چونکە لەم تەمەنەیە هەر کێشەیەک لە دانە مناڵیەکە هەبێ ڕاستەوخۆ بێترێتەوە بە دانە هەمیشەیە باش دکتۆرە هەندێک جار دایکان ئاماژە بەواکەن مناڵەکان بەردەوام ئاگام لێتی بەردەوام دانیشوە بەڵام هەر کلۆریشە و هەر ڕەشیشە ئەمە هۆکارەکەی چی تەبان هۆکارێکی سەرەکی بۆ ماوێ لە هەموو شتێکە نەک لە دانە لە هەموو لە شیمرۆڤە سەرەکیتریشت بۆ ماوەیە یعنی ئەو جێنێتیکە دیاری ئەکا دانەکەت بە لاوازە یان دانەکە بەهێزە تەبان ئەمەش دوو بارەگەرێتەوە بۆ دایک و باوکەکە یعنی جاری وایە دانەکەی وەکو تۆ باسیەکەی ئەڵێ هەر ئەیشۆم بووی بەردەوام بەڵام سەرەکی تریشت دەزووە کە خەڵک زۆر دەزوو بەکار نایەنێ ڕاستەکەی یعنی ئەتوانی بڵم دایک و باوکەکە بۆ خۆیان دەزوو ناکەن ئیتر چۆن دەزوو بۆ دانی مناڵەکە بکەن یعنی لەبەرەوەی دانی مناڵ یعنی دایک و باوک بەرپرسی دانی مناڵ دایک و باوکە مناڵەکە خۆی نییە لەبەرەوە خاڵە سەرەکیەکە دەزووکردنەکەیە کە لەوانەیە زۆربەی دایک و باوک نایکەن ڕاستە ئەیشووە لەوانەیە سێ جاریش بۆی پشووە بەس کە دەزووکرد نەکرد لە نێوانەوە هەر کلۆرە بێ کلۆرەکە هەر زیاکە جاری وە هەر لە نێوانەوە کلۆرەکە لە نێوان دانەکانەوە بووە وای لە هاتوو مناڵەکە دانەکەی بۆ بە دەمار بڕین شەوان خەوی لێ ناکەوێتەوە ئازە لەبەرەوە ئەوە بۆ ماوە وتمان هۆکاری سەرەکیە ئەوەی کە دانەکەی لاواز بێت تەمان ئەو لاوازیەش بەچی چارەسەرەکێ بەوەی کە ئەو فلۆرایدی بۆ بکرێ شش مانگ جارێ بووی دانەکەی بەهێز بێ دوایەوەش ئەو دەزوو بەکار بێنێ چێکی مانگانێ شش مانگ جارێ بکاتەوە لە لای دکتۆر لەبەرەوەی ئەگەر کێشەیەکی پچووکی هەبێ بە پچووکی چارەسەر بکرێ وەکو ها قسەیەکە ئەڵێ وچەکە تا پچووکە کوشتنی ئاسانە تەمان من ئەمە بۆ لە بواری دەروناسیشتا خوێندوێتەوە بە سەیرەکەم بۆ ئەمەش هەمان شتە یعنی کلۆرەکەی هەتا شتێکی بەسیت بێ چارەسەرەکەی ئاسانە لەوانەیە پێویست نەکا بەنجی بۆ بکرێ چی بگا بەوەی کە وردە وردە زیاب بکە یعنی جاری وایە مناڵەکە وای لێ هاتووە نەک دانێکی چەندانێکی پێویست بەوە کە چارەسەری دەماری بۆ بکرێ بەڵام سەیرەکەی مناڵەکەش ئەترسێ ترسێکی زۆری هەیە تەوانی ویستم دوایش باسی ئەو بکەم ئەو مناڵانەی کە ترسێکی زۆر زۆریان هەیە لە ئیشی دان چۆن چارەسەریان بۆ بکرێ باشە دکتۆرە جیاوازی لە نێوان دانی شیری و دانی هەمیشەییە چییە باش
طبعا سرکی ترین جوازیان جمعریان سرکی اما جمعریان کم ترلو و قباریان بچوک تره و اتمنوش بوشایی دروسکات لبینی دانکانه دوایا و کسیری که رنگکی سپی تره دانه همیشه یکا زرتره زرتره بو چی لبروی بهستره مینه دانی منالی بنیزیکی یک ملیم لبروی لعواستریشتا سرکی مینه دانی همیشه دو ملیم ابه استور تره بله او پسش مکوت من گورتره زور بیده که باکان آوابه بکشن. اле دکتر دانکی کوتوا به منالی زور پچوکو جوان بو. اسدو دانی گوره به تعبتی لشش صالیه که دانکانی پیشوی اکوی دانی همیشه یه تو. اле دو دانی زور گوره هات و تو. جاری وای بس بو پرسیاره تکرینیک. اле دانکانی زور گوره. بس اوش دوباره طبیعیه. بو او تمنی منالا کدی که شکلی منالا پچوکه دانکی گوره بوی. بله مورد ورده. بله ام دانه لقباری نه گوره. رنگار با جگاکی بگاره، با هوی جولای شویل که یا با هوی جولای دانکانی دورو باری، بلام قبارکی نگاره، ورده ورده که منالا گوره به شویلگی گوره به دموچای گوره به سرکی لگل شکلی آگونجی. زار باشه. دکتور، کشی کیتر هی که ایو جلن دایکان که منالا کاز دانی گوره به دانکانی دریاد ببور، اله زیاده هی، توز دانکانی پانتر، اما چون چاره سرکی اصایی؟ زیاده که زور بیده که با کشی کلبکانیه. کلبکان. لبروی. هندی جا آدوانی پیش او لگل لکرانه. گورتریا یعنی تو. تو زه گورتری پانتیا. یا لپیشتریا. یا لپیشتریا. بله. بله. تبعت بو گورتریا که او باسم کرد. وتم لچاو دانه منالی کانیا گوریه. بلام او مناله است او قباری هر او قباری دانه. ورده ورده لگل گوربونیا. بله. یعنی لگل شکلی دموچاو شلگه اکنچه. یعنی بو استی گوریه. اگر نه هیچ کشی نیه، گورتره را تو دانی منال که اموکو قبارکی، بله اموکوی قبل دانی هل زیادی هیا، زور بی که دو کشی لکل بکانه درسته بی، که اتوانی بله کوتاه دانه، نسیانس صالیه تدریوا، زور بی کات جکی بونه منی تو، زور بی کات جکی بونه منی تو، یه دانه که سرکی که یه دل باشی سر و نتوانی بتشونی خوی، به برزی منی تو، اما دانی زیانیه، اما دیگه باک زور پرسیاره سر واقعی، یه هیله بوم کش و دانی زیه. دانی زیانیه. او بالام جگی نبود تو. ولی برای کوتاه دانه، دانه کانی تر شونی خوان گرتو زور بیکات جینیه. تمن او پیوستی به ایراس کرد نواه نابی بکش ولی برای جوانی دموچاو کل بکان. ام برزی آداب دموچاو ولی کاتی پیکانی نشکه داره که جوانی کشور آداب زرد خانه کرد. لبر او نابی بکش ولی بلکه آبی به راس کرد نواه او جگی بود بکریت او. بیت وش ونی خوی باشه دکتر با هندک بعض لش شوی گش بکنیم که پی ما به ایش باشه کی سرکیه با باش بونید دانه کن یا خود راگ کنید دانه کن و پیوندیشیه بذ دانه و چون پشکنی با شوی گپ کرد ولی استمنه کی شو گنجاو باش هر ل تمنی شش سالیه و کدانه همیشه کند از بد درهات نکن باشه اکری تبینی او ناره کی شوی گپ کرد اکری تبینی بکری و زور بیده کو با کانش خوان تبینی که لبریش تیکی او نورد نیه یعنی طبیعی شویلگی که دانی شه شویلگی سر و لپش خواره اما نرماله و زور بمان باو شویلگی ریزی سر و بله هر اسکی شویلگیش لپشتره دانکش لپشتره بله سیره که زور بی مناله به عکس و خواره وی لپشتره سیره که اها اما یعنی لپشتره اما لپشتره بله اما ناره کیه لشویلگی اما ناره کیه لشویلگی باشه طبعا لطمانی که منالی زور با آسانی با قالبی تایبت که لای دکتری تایبت آبی بکری، دکتری راست کرده و آبی بکری. چون که زور بید، او کشش زور هیا. دایکو با او که کان جاری وای، اتمن لای پزیشک که اخصای منال نیا بونمونه. یا اخصای راست کرده و نیا. پی الله اما کشش نیا برو خوی چاک بی بونمونه. یا الله دانه کانی وازی لی بین تا خوی اکی بوی چار نکه. یا به همان شیو شویلگه کش. الله هیچ کشش کی نیا یان لبرو اخصای خوی نیا براستی. اتوانه بینی ربولای دکتری راست کردنه و اما اخصاصی پزشکی راست کردنه وی. بله من علیا با قلبی تایبر قلب کجیه که گشی بشه خوار و راغیه و اکثر و گشکه. یعنی چون که من علیا که اسکیلم کاتل گشای تنها ری روی گشکر نی بو اجواری. یعنی ری روی گشکر نکی بو اجواری ولی اکی خوار و گشنکه لجاتی و سر و گشکه. سرکی من علیا که دانیه بی بکسی کی طبیعی. تنها با قلبی که قلب کج اتوانه لایبات و دینی تو، یعنی قلب کش زور آسانه. بله، تو اگر آمی بونه کی که کشی نالکا وسطا بونم ل دوای چوار دسالی به تعبت ایت نتوانی رو قلبی بکری. آبی او کاتلی کرد ل هجر سالیه به نشترگری چاقی کرد. تو نشترگری کش قرص اسکیتی که آبی اسکیتی ببری بیته دوای عزتی کی زوریه بی. لبرو زور ضروره دایکو باق
چاودێری گەشەی شەویلگەی مناڵەکەی بکە. حاڵەتێکی تر هەیە بە عەکسەوە لە جاتی ئەوی دانەکەی بەشی پێشەوەی لە پێشەوە بێ زۆر لە دواوێ. ئەمە زۆرتر لە کچانە باوە سەیرەکی شەویلگەی سەرەوەی زۆر لە پێشەوەخوارەوەی زۆر لە دواوێ. کاریگەریشی هەیە پێما بێ ببووە لەسەر چەناگە تۆ لە بۆ ناشرینی ئەکی زۆر بەڵێ کە یەن لەوانەیە خۆی کێشەی نەبێ دایک و باوکەکە ئەلێ مناڵەکان گاڵتی پێەکەن یانی سەیرەکەی پێڵێن شغل ناشرینە بۆ ئەوەیەت ئەنجا تۆ بۆڕوونەکەی تۆ ئەڵێمە کێشەی شەویلگەی هەیە ئەمە شەویلگەی بە شێوەیەکی ناڕاست گەشەی کردووە ئەتوانی ئێستا بۆی حەلکی بە مناڵی بەڵام کە گەورە بۆ کێشەکەی پرسترە بێ تا مناڵە چارەسەر بکرێ هەموو شتێک هەتا مناڵە چارەسەری ئاسانترە بەڵام کە گەورە بوو ئێسکەکان بتەوە بن بەهێزە بن ئاسانشتەرگیری و نشتەرگیری زۆر باشە دکتۆرە ئێستا لە مارکێتەکان کە مناڵ زۆر زۆر سەردانەکەن بە نمونە شەربەتی زۆر هەیە مادە وزە بەخشەکان زۆرە چپسەکان زۆر زۆرەکە ئەخورێ ئەم بابەتی شیرینی هەمووی کاریگەری نەرێنی هەیە لەسەر زانەکان ڕێنمایی چیت هەیە بۆ دایک و باوکەکان ئەو بڕێکە پێویستە بخورێ بە تایبەتی لە هاوینانی شاکە ڕێژێکی زۆر ساردەمەنی و مۆتە و چلورە هەیە کە بەڕاستی من جاری وای ناتوانم کۆنتترۆڵی مناڵەکەم بکەم ئیتر و ئەوام لێکە بێ بۆی بکڕم بەداخەوە بیپسی ئەخورێت جەماع لە کۆنتترۆڵ بەسیەکەن چیت هەیە بۆ دایک و باوکان چیان پێڵێ چۆن چارەسەریم کێشێ بکەن لە ڕاستیە وەکو تۆ باست کرد جا ئەو بابەتانی کە بۆ مناڵە سێرێکی شیرینی و ینی کارتۆنەکەی کاغەزەکەی واڕنکراوە هەر مناڵەکە یەکسەر بۆی ئەچێ حەزی لێری تاوان ئەمەش ئەوان خۆیان بۆ باری مارکێتین بەکارێنێ بەڵام لێرە سێرێکی زەرەرێکی زۆرە گەێنێ لە مناڵەکە ناتوانی ڕێگری لە مناڵکەی بڵێ نابیبی خۆی ناتوانی ڕێگری لێ بکەیت حەزی لێتی ئێخوا بەڵام سەرێکی تریشت ئەوەی دایک و باوکەکە شتێکی بۆ هەڵبژێن تاپان ئیسە لە سەیدەلیەکانە هەیە هەر ئەو مەساسەی کەم ناازۆر حەزیلێتی هەم ئەو نوقلی کە زۆر جۆری هەیە دکتۆرە ئەنووا ئەجۆری هەیە بەڵام بەسم ئەوە بوتم لە سەیدەلیەکانە ئەفرۆشرێت هەیە مەڵتی ڤیتامینی تیا ڕاستە هەر شکریتە هەتیەتی بەڵام لەگەڵەوە مەڵتی ڤیتامینی تێکراوە زینکی تێکراوە کالیسیۆمی تێکراوە فۆسفۆری تێکراوە هەر چۆنێک بڵێ ئەمە باشترەوەی کە لە مارکێتەکانە بیکرێت ئەتوانی یەکەم شت ئەوەی بۆ بەکاربێنێ دوای ئەوە ئەبێ بە ڕێژەیەکی زۆر کەم بخورێت نەک ئەوەی مناڵەکە لە بەیانیەوە هەتا ئێوارە بەردەوام دانی بەر شیرینی بکەوێت بەردەوام دانی بەر جپس بکەوێ بەر یعنی ئەتوانی وای لێ بکرێ نسبەیەکی کەم بخوا دوایەوەش کە خواردی دانی بشوە ئەبێ وای لێ تەمان تەمام ئەزانم دکتۆرە بەخوام ناڵێسە کۆنتترۆڵ ناکرێ ماشەڵلایەن لێبێ یعنی بۆی نەکڕی یعنی یەکێکیشە ئەمەنە ئەگری لە ماڵە ئەو نە ئەنوکێنێ بەسەر تا داشانەوە دایێت من باسی ناڵەکە خۆمەکەڵ ئیتر ناتوانانی لەی کاکە با بەکو پێم وتی ئەبێ بووی بی تێ بەس نەک ئەوەی کە بەردەوام تۆ بەیانی تا ئێوارە هەر شیرینی بخوا هەرشتی دووکان بخوا با بیخوا بەڵام بە نسبەیەکی کەم ینی ئەگەر خواردیشی ئەگەر خواردیشی هەوڵ بن بە یەک وەچ بەبیێنێ ینی ئێستا دانیشی هەمووی بخوایەک جار دانی بشوە باسی ئەوکەم لەگەڵ لە دوای خواردنی هەموو شیرینی و خواردنی ئەو لە جەمی وەربا یاخود دانی بشوە تەوان شیرینەکان ئەگۆڕێ سەیرکە ئەگەر ئەوەی بکە تۆ باسیەکەی جپس و نقڵ و ئەم شتانە بێ بە ئاو بەڕاستی لا ناچێ بەدانەکە و ئەبێ بیشوا بە فڵچەکە وا باشترە ئەمە بیشوا بە فڵچەکە بەڵام ینی هەنێک خواردن ئەگەر واز لە باسی ینی خۆشیخۆت شیرینی و شتی دووکان ئەوتمانەبێ بیشوە چکە لا ناچە بەڕاستی بەس بە ئاو پیاکردن بەڵام شتی ماڵەوە ینی ئەتیادی خواردنی ماڵەوە چێشتیان بۆ نمونە سەوزەکانی میوە شیرینێکی دروست کرد بێ شتێکی سروشتی بێ ئەمانە ئەگەر ترشی زۆر تیابێ نابێ ڕاستە خۆ دوای ترشیەکە دانی بشوە یەکسەر چونکە ترشی خۆی ینی شەڕی دان بەرامبەر بە ترشیە ینی بەکتریاش چۆن کلۆری دروستەکان لەسەر دانمان ئەو خواردنی کە خواردوتە ئەیترشێنێ ینی دان تەنها بەرامبەر بە ترشی لاوازە ئەگەر ڕاستۆخۆ ترشیت خوارد ینی ترشی بەدانەکەتەوە بوو نابێ ڕاستەخۆ فڵچە بکەیت لەبەرەوەی ترشیەکە ئیشی خۆی کردو لە سەردانەکە دانەکەی لاواز کردووە ئەتوانین بڵین نەرمی کردو تۆ چینێک لە مینەی دانەکە ئەگەر فڵچە بکەی ڕاستەخۆ و بەشە ئەڕوە ڕاستە بەڵام بە پێچوانی ئەوە ئەگەر شیرینیت خوارد ئەبێ ڕاستەخۆ دانە بشۆی بۆی نەبێ بە ترشیەکە هەرژیت چونکە شیرینیەکە بەکتریاکە ئیکا بە ترشی تۆ ئەبێ شیرینیەکە زوولا بەی لە دەم تا پێژەی بەکتریاکە بیکا بە ترشی باشە زۆر سپاس بۆ ئێوە بەس لە کۆتاییە یەک پێژنیاری بچووکم هەبوو بۆ تۆ بۆ ستافەکەت
ئەویستم پێتان بڵێم کە تۆزێک دەرفەتێک بن بە پزیشکە گەنجەکان تۆزێک لە پزیشکە مەشهور و ناودارەکان هادوور کەونەوە بۆ ئێمە دەستێک بێ بۆ دەرکەوتنی پزیشکە گەنجەکان چونکە بەڕاستی کەسانی زۆر باش تیایەتی کە ئێمە خزمەت بکە و ڕەنگە هەنێک ڕێگا یعنی هەنێک ڕێگا هەنێک شێوازی چارەسەرکردن ئەمانە شتی تازە هەبێ پزیشکە گەنجەکان تیایە بەهرەدارتر بن وەک پزیشکە باوەکە هەیە؟ طبعا هەمیشە پێمان خۆشە کە خەڵکی تازە گەنجی تازە بێنە ناو پرۆگرامەکەمان و قسەی لەسەر بکەن و بەڕێزی شتان یەکەم جارتانە پێم وابێ کە لە تیڤیەوە دەرەکەون و قسەکەن یەکەم کەس تۆ بووی و ئێمە هەر کەسێک پێی خۆش بێ کە بەهرەیەکی هەبێ توانایەکیکراوەیە بۆ ئەوان من زۆر زۆر سپاسانەکە بۆم دەرفەتە و هیوای سەرکەوتنی زیاتریشتان بۆ خوازم سپاسەکەم یخوا بەخێر بێ زۆر خوشحال بووم سپاس بۆ تاقاوی ڕێنماییەکانە دووبارە بەخێر بێ زۆر سپاس بۆ تۆ بەڵێ خۆشەویستان و شانێک گۆرەگرین و بەردەوام مۆبیل لەگەڵتان فەرموو دەست خۆش بەرزایەکانی سلێمانی شارێکی سەردەمیانە و ناوازەیە بۆ ژیانێکی ئارام لەبەرەوەی خۆشگوزەرانی خێزان بۆ هەمووان گرنگە بیرمان لەوە کردەوە هەموو پێداویستیەکان لە شارێکی هاوچەرخدا بنیاد بنێن کافێ و ڕێستۆرانتی جیاواز بۆ بەسەربردنی ساتەخۆش و لەبیرنەکراوە خێزانیەکان دەستەبەر بکەین جێگەیەکی ئارام و تەندروست کەشێکی وەرزشیانەی مۆدرن بۆ عاشقانی یاری وەرزشە جیاوازەکان خوڵبکەینەوە شەوانی بەرزایەکان پڕە لە ڕەنگ و جوانی و هێمنی ژینگەی یاریکردنی ناڵە چاودێشەکان و هۆڵی بۆنەکان و شوێنێک بۆ تۆمارکردنی یادەوەری لەگەڵ ئازیزان پێکەوە هارمۆنی جوانی دروست دەکەن لە بەرزایەکانی سلێمانی ئاشنای جوانی و وردەکاری لە تەلارسازی و دیزاینی شوقە و ڤیلا سەرنجڕاکێشەکان هەبێت شارێک بە تەواوی وردەکاری خزمەتگوزاریەکانی سەرسامت دەکات بەرزایەکانی سلێمانی هەمیشە جوانی و ناوازەیی دوباره سلامتان لیو خوشیستان لبرگه که تی پروگرامی ایواران لگل تانین ماشالله پروگرامه که من رازاوه بونی هورامان من لید بابر ریاره که لپاییزا لکوتایکانی مانگی ده فستیفاله که گوره لخورمال بره و بچه بو سا کرنه و نمایش کرنی او برامه کلتوری و کردواریانی که هیو سالانه که زوره هورامان بو یوز و هنر و تایبتمندی خوی ناسراوه اما نبزنی که ایر رخصنی امجور لفستیفالانه چه کاریگری که هی بو پیدا کردنی گەشتیار و هەروەها زیاتر بڵاوبوونەوەی داهات بە ناوچەکەدا بۆم ئێوارە میوانەکانم بۆم زۆر تایبەتن کە هەر یەک لە بەڕێزان کاک سروش سازانی کە بەڕێزان سەرپەرشتیاری فستیڤاڵەکەن و هەروەها سەنعان فایق بەڕێزان بەڕێوەبەری چۆڕی ڕێکخراوەکانی خورماڵ و هەروەها سەرپەرشتیاری فستیڤاڵەکەن ئێوارەتان باش زۆر بەخێر بن سەرچاو تەندروستی چان چۆنە باشن زۆر خۆشحاڵ بووم ببینینتان کاکسن ئەنجلەکانت زۆر زۆر تایبەتە سپاسەکەم دەترێت هەورامان وانە بۆ ناسراوە پیرۆستان بێ زۆر زۆر جوان و تایبەتە بەم هاوینە پاییستان هێناوە کاکسن ئەن والله چی و عرض کەم تقریبان هەورامیەکان هەمیشە ئەنجلانیان پۆشیوە گەرم نیە یەکێک لە سیفەتی ئەم فەرەنجیە ئەوەیە لە زستانە گەرمە و لە هاوینە فێنکە وەک بڵێ یەکێک لە تابەمەندیەکەی ئەوەیە کاتە تۆ گەرمانی حەوتیش ئەو لە بەرابێ هیچ گەرمانیە ئاساییە لەشتان ساق بێ کاک سروش زۆر بەخێر بێ سەرچاو بڕیارەکە فیستیڤاڵێک لە مانگیدایە ساس بکرێت پێم خۆشە هەندێک زانیاریمان لەسەر ئەو فیستیڤاڵە پێبێت بزانین کە چی و چی لەخۆ گرێت سەرەتا دەستخۆشیتان یەکەم بۆم بەرنامەیە یەکەمین فیستیڤاڵی گوێس کە پرۆژەیەکی زۆر زۆر گرنگە لە هەورامان بە هاوبەشی لەگەڵ تۆڕی ڕێکخراوەکان خودی کاک سەنعان خۆی کە سەرەکی کارەکەیە بڕیار وایە ئینشاڵڵا لە 12 بۆ 14 مانگ لە هەورامان بڕێوە بچێت ئەم فیستیڤاڵە پلانەکەمان ئەوەیە کە پرۆژەیەک هەیە کاک وات دەمێکە کاری لەسەرەکات گەشت و کاڵە یعنی هەم گەشتیاری و هەم کشت و کاڵی پێکەوە لە پرۆژەکانە کۆ بکرێتەوە ئێمەش لەم چوارچێوە هەوڵمان داوە پرۆژەکە دەستمان پێکردووە بریتیە لە ناساندنی و پەرەپێدانی کردی کشت و کاڵی ئەو جوتیارانەی کرد لە ناوچەکەیان لەگەڵ ئەوە ناساندنی ئەو تایبەتمەندیانەی کە لە کوردستان و هەورامانە هەیە لە هیچ شوێنێکی عێراق نیە کە بریتیە لە گوێس گوێز یەکێکە لەو شوێنە شتانەی کە کەرەستەیەکە کە شوێنی تایبەتی خۆی هەیە لەگەڵ ئەوەشان لە لایکەوە
پرپیدانی کارتی گشتیاریه. کاته که اما گشتیار رو کاته شونک اگر زیاتر ناوچکه بناسید اگر آشنا به ناوچکه زیاتر سردانه کات و زیاتر بناو بانگه به جگای و لجاتی وی که مبلین هورامان تایبه به هورامان کردستان و خلق کردستان و که سرش عربیت اما توانی بیکن بنی و دولتی لهم ولایک و بتوانین امر رخین اما بم پلانه هاتون ته پیش او پشتیوان بخوا گورا ان شاء الله کارکی زور زور تایبه تکن ان شاء الله دستان خوش بیم و من اشمعوی هندیک بیری بینرخان بینرکان می بهن موکا فستیوالی گشتو کالکا که کلا پروژکانی برز جگری سروکی حکومتی هرمی کردستان برز کار قباس که با ناساندنو آویت سکرنی گشتیار لگل گشتو کالتا تاکسن عن بابی مولای تو که امی بزنم چون ببریار تاناک ام فستیوالا بکنه و بو خورمالش جان حلب جردو بله اما وکتوری رخواکانی خورمال هلا سرتای دوزبون معنوا بیر معنوا کرده و که فستیوالی که نوعی بین نه شاروشکی خورمال جای ما چند پروژه که ترمان تقدیم کرد لگل چند کسایی که ترا سری نکرد بلام امجال گویز فستیوالی گویز هاو بخیال معنا اتل لگل که که سروشی بر ازا پیوندی معن کرد و اویجی شکی پی باش بو و گرینگی تایبتیم ام فستیوالش لوایه و که اشارتان پیام ناوچه هورامان طبعا به ناوچه که گشتیاری ناسراوا و تایبت مدی خوی هیا لسوشت جوانکی لکلتورکی لتواوی اوشاخو جوانو دانشتوانکی بله در باش من زانی که ایسا که هورامان اتوانم بلم خزمتی که گشتو گذاری باشی بو نکراوا بم فستیوالا امانوی وقلی همو برپرسان و همو رخراونی دولتی اکان راب کشین خورمال لبروی احتمامی که گشتیاری زیاتر بن به ناوچه که جا بایه خورمالش مان حلب جارد امسال یکم کار معنی و کاکسروج عرضی کرد احتمال که سالانی تر بی بین هورامانی اودی و یا بیاره و تویالا لبیش عرضی کرد بلام یکم سال لبر اوی خورمال توزه با مسئله گاراجی سیاره و اوشتانه هورامان توزه سخت ترم اوی مان حلب جارد لبر اوی یکم سال ایشه کمان به آسانی باب دسته بله کاکسان ازانین که یک یک لگرنگی کانی حکومت یکی پیش کود تو زیادر گرنگی دانه با کشتو کال و هر و ها همو لانه کانی تریش ببشتی بلام ایما لهورامان اتوانین با یوز و بو برهمانی که هی و بو سروش تجوانی که هی سالانه امجور لفستیوالانه ساس پیت و سرچاوی که گرنگی دهات بایب کن با وکو هاو کار بین با حکومت هاو کار بین با ولاتو تنادن او ناو چی که تی داده جین بیگمان اما دوای اما اتوانم بلم که عراق با گشتی کردستان به تایبدی که نوته کی باش من هم حکومت همیشه چاوی لسر اوایه بلام ابی حکومت به هموش یو یک اورل لکشتو کال باتوا به تایبد باغداری که لهورامان اتوانم بلم جینگی کی تایبتی هه بو گیس یعنی بداخ و سالانی پارو پیرا ل وشک سالیا هورامان توشی نخوشیک بو هزاران گیز من لناو چو یعنی باقی واهبو به تواوی صفر بو یو جا لبر اوی ایما لبر اوی زیاتر هور امانات برو فوتان نچه امانوی بم پروژه که قبادی شو دولمانکانی هور امانو تواوی او رخراونی دولتیانه که احتمام با کشتو کال ادن آوری که جدی لهور امان بناو با تایبت با ناشتنی گیز چون گیز اتوانم بلیم هور امان جنگکی بو با شکر بله بو گویز که گویزی تیا بنیش بید برهم بینید باشه زور باشه تاکس روش بابی مولای تو روش حالاتی کردستان بگو من اویش من با ایکی گوری گویزا چون اتوانین ام پیوندیان دروس بکن لنیوان ایمو اواند بنمون اوانج بر همکانیان بید به همان شیو بر همکانی ناوچه هورا منو ایمش بچه تا اوی ای ام جورا تیکل کرن ام جورا فیستیوال اتوانین ام پیوندی بگو گریب داد اما جا که ایمال دم فیستیوالی گویز اوی کمن دلخوشم ام پروژه هم لگل ام دوست خوشه ایسان البجاد اوی که زور گورتر لە ناوچەیەکی بچووک یعنی حساب کە نێودەوڵەتیە پرۆژەکە و پەیوەندیمان کرد یعنی لە ئێستا لە هەوڵان کە یعنی پرۆژەیەکی هاوبەشە لە نێوان هەردوو هەورامان هەورامانی ئێرە و هەورامانی ئەودی کە پێم وابێ بەشی ڕێژەی زۆری خەڵک و لادێ و گوند و دانیشتوان لە هەورامانی ئێرانن ئەم پرۆژەیەش یعنی ئامانجەکەمان ئەوەیە کە هەردوو هەورامانەکە بە تێکەڵی ئەم پرۆژەیە جێبەجێ بکرێت و سود لازمون و پیوندی یکتری ور بگیرد با کارکردنی زیاده
یا مثلا جگل کشتوکال یم بیل کلتور و فرهنگ کینو هورمان ناوچه کی زور دولمانه با کلتور و فرهنگ و گرنگی لوایا که تا اسش پابند پیو پاراسویتی خلقیش لهمو لایکا و اسا دنیا وایلی هات و پیان خوش دقیقا نزیگ بوتا و پیوندی نزیگ بوتا و یعنی ام نزیگیا بردوام بیت و حتا جیاوازکان و جیاوازکان یکتری بیدی همو اوی هیا که خلق ببیت مادرن و همو ببیت شواز یک شواز خلق چش لوا نبینید پیسی باوی لکاتکانی جاواز کان است. لکاتکشی زور زور خوشه. یعنی مانی در پاییز زور زور کشو هوایی که تایبتی هی هوا من آو بگو من خلقی که زور زور آماده بین انشالله. کاک سن عن اما نمیزنی که فستیوال که ماوی چند روز بر دام می واق لکاتج میر چند با چنی شو حالاتیان اتوان سردان کن و چون آسان کاری کن با او خلقی که سردانی خورم لکات. بله. اما فستیوال که تقریبا سه روزه با دوازده و سیزده و چهارده ده اما بر رکلامش روش تو تقریبا وکو و کراسانیش تو و همو کراسانی که من کردو بلند گاراژ من حاضر کردو لجنه تایبت من دانا و با پیشوازی میوان کن تقریبا لکتب خانش تقریبا پیشتی که وابکین که شویلک همون اضافتن با قصه که اکسران سه شو سه روش سیاشو سیاوش. اما لکاتج میرد، با دیشو بردم، بین با آهنگو گرانی و هال پارکی و چالاکی جورا و جور. جیواز یه مامانه جیواز بدله همون فیسیوال اگر کردیم، ببوده کار کنیم. گروپ کشتیاری کانو کمپانی کشتیاری کان آمادهایان در بریو کاروژانه زیاد لهمو شهر شهر شانو پاس خلق بین با. بنرخی زور داشته کشکیم. دیشو پاس کان خلق بینه. همو کمپانی کان من اگر دکتر کان خودی خوان بانو لستمانی لهولیت لشار کان. باشه من لیمال خوانم سرکین. دستان خوش به. انجا ایسا املی را لاستودیو یوز ماله یوزی هورامان ماله با وشکی و صازی وانیا. و هروها. باشه از ولی و کوتام هندک فرقیه لب روی که من ایوالا استراحت عبون ولی من نای شهر مالتان چهار پنجه کم خواردو کمی کردو و هستم کرد هر که هدو مزم که کمی کردو هستی کرد کمی کردو و قینا زور نبو بخواد چهار بون جامل نیشم تیک چولو اینم خوار جا خوش مالی کوتم اوتا من یوزی هورامانم با دست شکانو یعنی او خوم کر با شتیکی باش باشا با هندک جوازی بزنی لیوزی هورده و یوزی هورامان والله تقریبا بیگو من و شتیکی سروشتیه که گویزی بلین اما اوکرانیه لگل بلین گویزی خومانه سیب که هل رنگا زور زور فرقی هیا راستا گویزی خومانه توزه او بلی نیلو بورتره بوره هم بوردیشه بله بلام تر ام گویزه وردانه اتوانه بلین با منطقه هورامان فرقه که اسا بلین هورامانی او دیو گیوزکانی گورتو باشترن اما نبلم پیمایهی ام دیوان کچوکتره بله بله و کارگیوان یک اکسان آن آن گرنگیم با جورتی دا و همیشه پرکم بله دای خومن توز اشعاری بله بلام اوش فرق کشو هوا گیوز سروشتی وایا حتی سار بی فینکتر بی بله او لگشه کردن آیا ام دا عمل تایمیشه طبعا فرقی هیا وایا مانی چند پیگا گیوزی خومن کاکسان آن ایم بوی او دوان یانزو دوانزو مانگ من هم جار دو تقریبا پیش اوه لمانگی داده ورد ورد دست بیا کریم لمانگی بله سام ام گیزه تر اما بله این هی امسالا او جاری کاتی ما و وانیا کاکسن تقریبا سام پی گیی و بله متر سروشتیان خوی او برگی لی بیته او تل ک او کاتت اشن ای تکیه نو تل بو فستیوال که ما حاضره است چیب کن تعقیب کن آنها یا خود ولی عادت لخمنات هم حس که پرسیار لوب کم باشه پرسیار لوب کم دوتر تعقیب کن آنها چه شد پرسیارش که کاکس روش پیش از هزی کشتوکال بام گیزو بابا تنها کره گرینگ آمانه هبی خود بر همی تیشی پیش لگلا هبه یکی گلو شوازی کارکردنی باخدار و باخوان و سرمایه داریش تنند ام پروژه تنها به بغداد نکرده سرمایه داریش. تا اسم کشتوکال و شوازه کی کلاسیک و کوانکاری دست را کی. باشه ولی سرچکی کاکسن عناه وش کن. حالا گیزی ورم اما دوست داری. باز دستی با قوتیه. والا ایم نیش کنم بون ایتل. او دوانه دو بچوگا ورم نیا. با. او دوانه بیش کن اما اوکاتا دو بچوگا که اوکاتا با هدیه کی تعبت داد. والا هی از دوباره شما با ام دوانه. که ورب خدا سری او دوانه شکن اما هدیه بودنی. زور سپاس. هاي تدفع لا لا لا
اوه هيا من يا وي هنا بس خوش اوي كا بو تاكردين جوزي هورامان بو اما بلا اما اما اتواني تامي كي تو لما بخو والله بان تامي جاري بي بردوش كاني بس ما شاء الله اونا زور مخواردوه قيناكا اما اشتركي طبعا بيبي نيرا كان معنا خوش اما خوي لخويا باكرني جوزي او ترى صوزكا تقريبا بلا باشي وكي با دوبارا دس بيبينوا اما دا بيبينوا بابا كاكسان باشي بشتوا اما باشي بشتوا يكا بلين الليوي وكا وكا اخوها الليوي ام فكر لقي داركي يكا بلا الليرا اما بلين او بيني عيبنا بيا الليرا و نشاني كامري بدها بايا واشيا تقريبا زور ليا بيتا وكي شون داري بيني اسا اما بلين اما بتشقوكا سياسة وشاس بصورة رأي بدأ تواوا أمش أواد دريئة كاك لكي أمش بو خير بلين بمشي ويا بلا تامي كي تايبتي هيا منش جمع داني لو جوز الصوزة من أتوام تاقي كما بزانم شوان بشكيلم يكا قلا حزا كم أوج إشارة بوبم كاك سلوش إما بكاك لا ألين مشقة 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 تو ام كاكلا كدليل بالضبط اللي ميشكي انسان شيء يعني يعني ورامي بلي لو عاش زور ولد بوا كما بو ميشكي زور زور اشتكي باشا وش والله جماعه لو كان كان روجير دانا بيبا منالك وما شاء الله زور زور ديلك بيبا تو ورامي جماعه دانا شنو باكا مرحبا حدا كم زانم فير بوم اتوانم يلا باشا بس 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 اوت اوت خلاص بو يلا باك كاميرا قبل سد سد ملي روا شو يعني لقى كي اك قبل لقى كي بقى فير بوم هو شي ملي او كاك سنعان بي والله انا بيت يا بخوم صخو بيجيل يا بخوم عم توزي زياتيني كي بس باش بني جها توزي اسانم كردو دستان خوش بي سباس كاك سنعان بلا انا مش از ازګه ما تا ونه کړ باش والله ما تا ونه کړ وای فهم تاسو رس بو بوره کاک سن انګل لا مسلې پیشه سازي خوراکیه ک ګرنګا پری په بدرې کې ګلو شنانی ک به تایبتی اسا ک کاری له سر کراوه اوروپا زور پی وی سی به کرسی خوراکی هيا و سالانه به شکی زور له حرم کورسان او کورده ول له هنار د سپیکر او له چند تنانه سماق لروانه ربه اوروپا گوز یکی که لوشتانی که زور به آسانی اتوان رب نیره به توای ولاتانی دنیا چون که هیچ کشی که به سرچون و تکچونی نیا فکو هیچ برمی کنیا آسانی بتوان رد جوان بستبندی که جوان بکرد به شوازی که باش برهم بیرنه ل اوشونی باخی که کاری لسه کرا بکرد نو چارچی بکرد زور به آسانی اما هدف اگه من لفیستیوالی گوزه او یک بطاعتی بطایبتی سرمایه دارکن اشناکیم بم کارا و ریتر تو پروژه و برهنان و پروژه چیو چیو من دست بیگید و اما رگه که برای اروپا برای ناساندی نوچکه به تواوی دنیا باش اما وکو خومان وکو کردوسان پیشتر میوی تر هبو بر همی تر هبو که هاور دی دروی حرمی کردوسان من کرد بیم و ایساش اتوان اتانه جویزی با یعنی هنر دیکی لا ایسا تا ایسا بردو ما یک دو ساله که لسر هنر و هندک برهم کار کراوه بله بلام دلنیام لوی که گوز سرکوتوترین رگه یکا بتوانده به آسانی با تاهای دنیا بنیر امس گوزا اگر به سبندی که چاکی گرو به جوانی رگو پید که دزگای شور نوه هیا و دزگای چند قناقی پید اما بنیر در او جوان دیزاین که کردستان لسر کمید این کردستان بنیر با تاهای دنیا دو سال مینه تا هنر من خو دی خو سازان یعنی هر هناره بلام یکی گلو کشانی که تی حال گرت نکیتی برادی پیسه فلان پیسه تیچوی که زوری هست بلام گیز زور دار به آسانی حتی بو تر رجت بانی بگیتی زور باشه که اکسان عن چون گیزی که بلین تازه یا خود ماوی که زور به هبو به چون لیکی جاب کنی و چون بزنین ببی اوی که بی کنی و بیش کنیم زنین که ام گیز کنه یا خود تازه بگو من به تامکه یعنی اشکنی و کاتی که خویی اکثر هزده که کم گویزه کنه یا تازه باش خدي درا كاك سناوا بسياري مش يعني بون ولا تشينا بازار ويكريم طوب ولا اضافه بوكسه بلا تشين كابرا لما هيك يوز يام صاله بلا تا
تانه کردنی به تو مالن از اینچ چون زاینی امسال والله بالضبط ولی من اون شهر زاییم نیه بلین سب عواسیری که بلی اما هی امسال نه الا بلن بس بتامکا از این بتامکا بلین باشترین خسر نیه گیزی امسال لاغ گیزی سالانه که زیاتر وش کو بیتوا اجبه اوج لوانه اوج احتمال لك بلان ونون بزنياري هلا نيم چون زور شهر زانيم لو راستك راستك كاك سلوش دستان خوش به کاک سنعان زور زور سپاسانه کم زور خوش حال بوم کم ایواره لگل مانا بوین گفتگو من کرد جویز من خوار باسی هورامان من کرد اگر شتکتان ما اضافه با قصکانی من اگر پیامه گتانه بگین او اتوانن لرگی شاشی خاک تیوی قصکان تام کن فرمو کاک سنعان من سپاسی کاک سروژه کم که توانی من ام شتریخن انشالا بشتکی جوان و ریکو پیگه چه بر ریوان انشالا امش آماده بین لچکاتکی زور خوش کاری که نیو دولتین و من لیروا دوا کملا توابی او باغدارانا آوانی حورامانی ام دیو او دیو که بچدار ملم استیوالا اما به مشی و کراسانیان بو اکین تنعنت بو او حورامانی او دیو قسمان لقل جوری بازرگانی حالا بذکر دو که کراسانیان بو بکن اگر اوشتانیان بین بو ام دیو هر هیچ نگمرک نکریان کراسانیان بو کری اگر بشتوانی سیاری بنیرین بدوای آنها وشتکی باشه به لبروی امسال یکم سال اهتمامی که باش بین به فستیوال که وقت بلای کار آسانی با همو ام دیو او دیو کن دستان خوش به بس با او بزنم پیجی کچ ملیه کارس بس جویز عرضه کرده فستیوال که نه توانیم بای باس که هگیم بای باس که موضوع گرم یکم سری طبعا برنامه منوا داناوا تواوی او دوکانانه کلوی ابن ابی گویزی عن هبه اگر بگیز اگر بلین سکابر کسی اگر لیره اما جورکیتی کاری دستی شی هبه ابشت که اوای دانه به لبر اوای سیمای گویزکه حل گریه بلام اما یکم بازنی بازار کما اوا دانه و پلانکه که بو گویزکه نبی حتید گویز ببینی پاش اشتی که بله بلام آنش بازار بازار کاوتا فیدبک زورکه لسر گویزکه یا لسر گویزکه یا لدوی اوا اما کاری دستی من هیا کلتور و فرهنگ من هیا چالاکی هنری من هیا خوارد نوشتی ناوچکه معنی انواع شتی تیا کو بیتو بلام کات اگه بینی گوز ببینی کسرکیه یعنی خلق دبر گوزکیت اگر بیوید با خیر و تمات و کورده که بید لنها بازار نمو شکل دستان خوش بید سپاس تانه کم کات سروش اگر شتی کد ما زار سپاس یوا کم دستان خوش بید من هم لم رگوه با سپورتی کارکه معنی زنم کنالی خاق یکم میدیا که هات بدم بانگواز و کارکم آنها جگی شانازیه که لگل شوین کارکم جماعت کارکم که پرن لکلتور و فرهنگ اما زازو گرنگا امش بدوی کاری وابوین امید دکم برپرسان که لناو چکه اکاته که برس لپروژه کن یا بوجه خرجه کن زازو یعنی من پیشنگانی و دولتگان زازو کارکم نسری زور با گرنگی سیریم پروژه یا مکن حتی بدمو حتی کنار خاک نزیک لا حجا کو کبرا مثلا ما پلانه ببین ان شاء الله بتوان سپورت کی باش من کن یعنی بجدی ما پیس من باید چکه ما کارمن تروانی ام سودی پروژه کنیا کچیا تروانی ام سودی توا ناش سندنی هورامان و کلتور و فرهنگی ناو چکو گشا پیدانی پیوندی بازرگانی و پیوندی گشتیاری کنیا چکو پردانه با کشتوکال با گشت پردانی کشتوکال که توانده کویت بازرگانی که وید توانده هزاران و میلیونان کس دسر ام ایشه کار کرد یعنی لجاتی وی که فلاح کار کرد و لبازار علی وکه فریا با کیو گشت لح خودی شوی نکا معملی بچوک تا گوره دروز بید ام پروژه ما دست من پیکر رو اما چهاره انشالله برگرسان بدم کار کنم انشالله دستان خوش بید دوباره بخیر بین سر چاو زور زور خوش خالمون بیواره زور سپاس بایواره زور سپاس بایواره بخیر بین زور سپاس خوش ایستان اوارانی خاکم پیشکش کردن سپاس که بینر من بون کاتی که خوش بو هم بولک دستان خوش بید